إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. خۆشەویستان ئازیزان ان شاء اللە تعالی گەر خوای گەورە بیکاتە قسمەت ئەمشەو بڕیارمان دا باسی زەکاتی سەرفترە بکەین. زەکاتی سەرفترە یانی زەکات الفطر یان پێی ئەوترێ زەکاتی بەدەن یانی زەکاتی جەستە لاشە یەکێکە لە زەکاتە واجبەکان تەبعەن پێش نوێژی جەژن ئەدرێت پاش تەواوبوونی ڕەمەزان واجبە بێت پێشی نوێژی جەژن ئەبێ بدرێ واجبە لەسەر هەموو موسڵمانێکی کە توانای هەبێ. و ئەو کەسانەشی کە ئەو سەرپەرشتیان ئەکات تەبعەن هەموو موسڵمانێک لەسەر هەموو موسڵمانێک واجب ئەبێ بەڵام ئەوەی کە مناڵ بێ یان خۆی خاوەن پارە نەبێ سەرپەرشتکارەکەی بۆیە ناونراوە زەکاتی فیتڕ یا زەکاتی سەرفیترە چونکە پەیوەندی هاوە کۆتایی ڕەمەزانەوە یانی ڕۆژی جەژنی فتر جەژنی ڕەمەزان ئیتر کە خەڵکی فتڕەکە ئەو زەکاتە درێ و بۆ ئەوە ئەدرێتیش خەڵکی تاوەکو خەڵکی جەژن بکەن. دیارە ئەمە فەرقەکەی لەگەڵ زەکاتەکانی ترا ئەوەیە کە زەکاتەکانی تر لەسەر پارەیە بەڵام ئەمە لەسەر جەستە و بەدەنە. لەسەر پارە نییە. ئەو بەڵگانەی کە لەسەری هاتوون ابن عباس ئەیگێڕێتەوە بۆمان خوای لێ ڕازی بێ ئەفەرموێ، فرض رسول اللە صلی اللە علیە وسلم زکاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساکین من اداها قبل الصلاة فهی زکاة مقبولە ومن اداها بعد الصلاة فهی صدقە من الصدقات. واتە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زەکاتی سەر فترەی واجب کردووە، پاککردنەوەیە بێ بۆ ڕۆژووان لە لەو گوناح و تاوانانەی کە لە کاتی ڕۆژووە ئەنجامیان داوە، وە خواردنێکیش بێ بۆ فەقیر و هەژاران. هەرکەسێ لە پێشی نوێژی جەژن بیدات ئەوە زەکاتەکەی وەرگیراوە، هەرکەسێکیش پێش جەژن نەگەشت پێ و بیخاتە دوای جەژن ئەوە سەدەقەیەکە لە سەدەقات واتە قبوڵ نییە. ئەو حەدیسە ئەبو داود دەیگێڕێتەوە لە ژمارە 1371، هەروەها حەدیثێکی ترمان هەیە کە ئیبن عومەر بۆمان ئەیگێڕێتەوە فەرموێ فرض رسول اللە صلی اللە علیە وسلم زکاة الفطر من رمضان، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زەکاتی فیتری لە ڕەمەزانا فەرز کردووە، صاعا من تمر، قازانگێک لە خورما، او صاعا یان قازانگێک لە جۆ، او صاعا من شعیر، علی العبد الحر، لەسەر عەبدی حوڕ، والذکر والانثی، لەسەر عەبد، لەسەر حوڕ، لەسەر زەکەر یەعنی نێر، لەسەر مێینە، لەسەر مناڵ، لەسەر گەورە، لە هەموو موسوڵمانان واجبە بیدەن. تەبعەن وەکو دووبارەیش یەکەمەوە کابرا گەر هەیبوو خۆی ئەیدا، گەر نەشیبوو مەسروفی لەسەر ئەو کەسەیە کە واجبە لەسەر ئەو کەسەی کە مەسروفی ئەکا بیدا. بەڵێ ئەم حەدیثە طبعا وأمر بها أن تؤدى قبل خروج الناس إلى الصلاة، یعنی ئەمری کردووە پێغەمبەر صلی اللە علیه وسلم کە پێش ئەوەی خەڵکی دەرچن بۆ نوێژ جەژن بیدەن، ئەمەش بوخاری و موسلم ئەیگێڕنەوە ئەم حەدیثە. وە حەدیثێکی ترمان هەیە کە حەدیثی سێیەمە هەر لەسەر ئەم بابەتە کە ئیمامی بوخاری و ئیمامی موسلم ئەیگێڕنەوە، كنا نخرج صدقة الفطر، ئەبو سەعیدی خودری ئەیگێڕێتەوە، كنا نخرج صدقة الفطر صاعا من طعام أو صاعا من شعير أو صاعا من تمر أو صاعا من أقط أو صاعا من زبيب، یانی ئەڵێ زەکاتی سەر فترەمان ئەدا لە سەردەم پێغەمبەرا صلی اللە علیە وسلم قازانگێک لە خواردن، طعام عولەما ئەڵێن مەبەستی پێی گەنمە لەیرە، یا صاع قازانگێک لە جۆ، قازانگێک لە خورما، قازانگێک یان قازانگێک لە کەشک یا قازانگێک لە میوژ. ئەمەش بوخاری و موسلم ئەیگێڕنەوە و ئەسحابی سونەنیش حەدیسەکە ئەیگێڕنەوە. ئەڵێن عولەمایان و زانایانمان ئەڵێن ئەو ئایەتەی کە خوای تەعالا ئەفەرمێ قد افلح من زکاها وقد خاب من دساها ئەڵێن ئەو ئایەتە عفوا قد افلح من تزکا وذکر اسم ربه فصلی ئەڵێن مەبەست پێی زەکاتی سەرفترەیە قد افلح من تزکا یانی سەرفراز بوو کەسێ کە زەکاتی سەرفترە بدا وذکر اسم ربه پاشان تەهلیل و تەکبیری جەژن ئەکات. پاشان نوێژەکا. فصلى. ئەڵێ مەبەست زەکاتی سەر فترەیە، ئەمە عومەری کوڕی عەبدولعەزیز وای وتووە، ئەبولعالیەیش وای وتووە. وەکیع ئەفەرمێ زەکاتی سەر فترە بۆ مانگی ڕەمەزان وەکو سوجدەی سەهو وایە بۆ نوێژ. تو چۆن ئەگەر لە نوێژا سەهوێ بکەی سوجدەی سەهوە بەی پڕێکاتەوە، عەینەن مانگی ڕەمەزانیش زەکاتی سەر فترە ڕۆژۆکە هی نەکاتەوە وەکو نوقسانیەک ئەگەر لە ڕۆژێکا بێ پڕێکاتەوە. ابن المنذر ئیجماع ئەیگێڕێتەوە ئەفەرمێ لەسەر ئەوەی کەوا زەکاتی سەر فترە فەرزە. حیکمەتەکەی لە حەدیسەکانا بەیان کرا کە حیکمەت یەکەم ڕۆژوان پاکەکاتەوە، دووهەم خۆشییەکە کە خەڵکی بۆ ئەوەی هەموو خەڵکی بەشدار بن لە خۆشی جەژنا، فەقیر و هەژار و دەوڵەمەن و ئەوەی هەیەتی و نیەتی بەشدار بێ. سێیەم بۆ پاککردنەوەی نەفس و بەدەنە، بەدەنی ڕۆژوان و نەفسی لە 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 ئەگەر غەڵەتێک ئەگەر گوناحێک ئەگەر تاوانێک هەبووبێت و هەروەها ئەگەر نەشبووبێ هەر پاککردنەوەی بە یەعنی زەکاتی بەدەنە بە کوردێکەی و بە کورتێکەی زەکاتی لاشە و پاککردنەوەی لاشەیە. لەسەر کێ واجبە زەکاتی سەر فترە؟ لەسەر هەموو موسڵمانێ کە قوتی خۆی هەبێ و عایلە و کەسوکاری لە لە شەو ڕۆژ جەژن زیاتر زیاتەی هەبێ واجبە لەسەری زەکاتی سەر فترە بدا بەو کەسانەی کە هەر نییانە ی شەو ڕۆژەکەی جەژنیشیان نییە. ئیتر تەبعەن کابرا لەسەر خۆیەتی و لەسەر کەسوکارەکەشێتی کە زەکاتی سەر فترە تەسلیم کا و عەرزمان کردن ئەوە. میقداری ئەو زەکاتە چەنێکە؟ یەعنی مقداری زەکاتی سەر فترە چەنێکە؟ تەبعەن ئەوە حەدیسەکان سێ حەدیسمان هەیە لەسەر ئەم مەوزوعە، هەر سێ حەدیسەکەمان گێڕایەوە ئێمە، قازانێک لە خواردەم لە خواردن قازانێ لە خواردن تر خواردنەکە چوار نەوع باسی کردووە، جۆ، خورما، کەشک، مێوژ، دیاری کراوە کە ئێسە قازانەکە ئێستا ئەڵێن لە دوو کیلۆ نیم تا سێ کیلۆیە ئەڵێن لە دوو کیلۆ نیم تا سێ کیلۆ تەقریبەن ئەو هینە ئەوەنەی ئەوەنێ ئەوەنەیە هەندێ لە عولەما ئەڵێن جگە لە خواردن قیمەتیشی ئەتوانرێت قیمەتی خواردنەکە بدرێ. یانی پارە بدرێ لە جیاتیە ئەوانەی کە ڕەئیان وایە پارە بدرێ حەزەکەم هەر بزانن ئەوانەی کە ڕەئیان وایە پارە بدرێ للمعلومات بۆی بزانن تابعی ئیمامی تابعی حەسەنی کوڕی حەسەنی بەسڕی عەطا تەلەبەی ئیبن عەباس، عومەری کوڕی عەبدولعەزیز، سوفیانی ثەوری، ئەبی حەنیفە ڕەحمەتی خوایان لێ بێ سەیر کەن یەعنی سەیر کەن کێ ئەڵێ یەعنی حەزەکەم بزانن یەعنی کێ ئەڵێ زەکات بە پارە دروستە ئەمانە حەسەنی بەسڕی، عەتاء، عومەری کوڕی عەبدولعەزیز، سوفیانی ثەوری، ئیمامی ئەبو حەنیفە، هاوڕێکانی ئەبو حەنیفە، حەتا ڕیوایەت کراوە لە عومەری کوڕی خەتابەوە و معاذی کوڕی جەبەلەوە. خوایان لێ ڕازی بێ. یانی بە کوردەکەی دەربارەی ئەوەی ئایا بە بە پارە ئەدرێ یا بە پارە نادرێ سێ قەولمان هەیە کاک محەمەد للعلم کۆمەڵێک ئەڵێن نابێت بە پارە بدرێ لەوانەی کە وتویانە ئیمامی مالەکیەکان و شافعیەکان وتویانە نابێ بە پارە بدرێ کۆمەڵێکیش وتویانە دروستە بە پارە بدرێ و ئیستا عەرزمان کردن کێ و کێن هەتا جگە لەوانەشی کۆمەڵێک لە مەزهەبی شافعیەکان، شافعی مەزهەبەکان، و کۆمەڵێکیش لە یەعنی لە مەزهەبی ئەحمەدیشا ئەڵێن دروستە بە پارە بدرێ. قەولێکی ترمان هەیە تەبعەن ئیستا ئێمە دوو قەولمان هەیە، قەولێکی کە ئەڵێن نابێ بە پارە بدرێ، قەولێکی ترشمان هەیە ئەڵێ ئەبێ بە پارە بدرێ. هەردوو ڕەئیەکەمان عەرز کردن. کۆمەڵێکی تر هەیە ئەڵێن لە کاتی زەروراتە ئەبێ بە پارە بدرێ، موفاجەئەیە بۆ هەموو ئەو کەسانەی کە ئەڵێن نابێ بە پارە، کۆمەڵێک هەیە ئەڵێن لە کاتێکا گەر مەسڵەحەت و پێویستی پێویستی کرد ئەتوانی بە پارە بدرێ، یەعنی تەبعەن ئەمە موفاجەئەیە للعلم یەعنی کێن ئەوانە ئەوەی وا ئەڵێ؟ ئەڵێ لە مەزهەبی ئەحمەدا قەولێک هەیە و کێش تەئیدی ئەم قەولە ئەکا؟ ئیبن تەیمیە. ئەمە موفاجەئەیە بۆ هەندێک کەس کە خۆی بە یانی وەکو بەوا دەرەخا کە شوێنکەوتووی ئیبن تەیمیەیە ڕەحمەتی خوای لێ بێ. کەی زەکاتی سەر فترە واجبە بێ؟ ئەوە شەوی جەژن واجبە بێ. کەی بدرێ باشە؟ هەر لە شەوی جەژن کە واجب بوو بدرێ باشە تاوەکو نوێژی جەژن لەو بەینە ئەبێ پێشتووتر بدرێ پێش ئەوە بدرێ ئەبێ پێش ئەوە بدرێ. ئەبێ پێش ئەوە بدرێ. چەنێک پێش ئەوە بدرێ؟ مەزهەبێکمان هەیە. کە مەزهەبی مالکی و حەنابلەکانن ئەڵێن ئەبێ ڕۆژێ یان دوو ڕۆژ پێشی جەژنیش بدرێ، ئەمە وەکو ڕوخسەتێک یانی خۆی ئەسڵ وایە یانی لە شەوی جەژنا بدرێ بەڵام وەکو ڕوخسەتێک ئەبێ پێشوەختیش بدرێ. طبعا حەدیثەکە حەدیثێکیانیش بەدەسەوەیە کە ابن عمر ئەگێڕێتەوە فەرمێ وكانوا يعطون عفوا قبل الفطر بيوم أو يومين. ئەمە ئیمام بوخاری ڕیوایەتەکە 1511 حەدیثەکە یعنی 1511. بەڵێ کۆمەڵێکی تر ئەڵێن سێ ڕۆژیش پێش جەژن هەر ئەدرێ. ئەمە لە ئیمامی مالک لە کتێبی المدونە باسی کردووە، ئەڵێ ابن نافع گێڕایەتی کە ابن عمر كان يبعث بزكاة الفطر، زەکاتی فطری ئەنارد، ئەوەی کە کۆیە کردەوە دوو ڕۆژ یان سێ ڕۆژ پێشی جەژن ئەینارد. شێخ بن باز ئەمە هەڵەبژێرێ لە مەجموعەی فەتاواکە، یعنی مەعنا شێخ بن باز ئەڵێ تا سێ ڕۆژ پێش جەژن ئەبێ. قەولی دووهەم، ئەمە زۆر موهیمە ئەم قەولانە، چون ئیستا قسە ئەکرێ و هەرا ئەکرێ و بەزم ئەکرێ، من بۆیە باسی ئەکەم لەبەرئەوەی وا نەزانن ئێمە یعنی هەر وەکو ئارەزووی خۆمان ئەم قسانە ئەکەین. کاتێ باسی زەکاتی سەر فترە ئەکەی بە خواردن بدرێ یان بە هین بدرێ بە بە پارە بدرێ، ئێمە کاتێ ئەڵێین بە پارە بدرێ دروستە، ئەمە بەڵگەکانمانە. وە کاتێکیش ئەڵێن پێش وەخت بدرێ ئەمە بەڵگەکانمانە. قەولی دووهەم ئەوەیە کە ئەڵێن دروستە هەر لە ئەوەڵ ڕەمەزانەوە بدرێ، دروستە هەر لە ئەوەڵ ڕەمەزانەوە بدرێ، ئەمەش قەولی کێیە؟ قەولی حەنەفیەکانە وە سەحیحی قەولی شافعیەکانیشە، یەعنی شافعیەکانیش ڕەئیان لەگەڵیەتی، تەنانەت حەنەفیەکان ڕەئیانیش وایە، تەنانەت حەنەفیەکان ڕەئیان وایە یەعنی پێش وەختیش یەعنی پێش ڕەمەزانیش بە مودەتێک هەر ئەتوانی بیدەی، یەعنی ڕەئیان وایە پێش وەخت پێش ڕەمەزانیش ئەتوانرێ بدرێت. حەتا ئەڵێن لە دوای ڕەمەزان توانی زەکاتی سەر فترەی ڕەمەزانەکەی تر بدرێ، قەولێکی ئەوان قەولێکیانیش هەیە، تەبعەن ئەوە قەولی بەعزێ لە حەنەفیەکانە و بەعزێ لە شافعیەکانە، ئەڵێن مادام زەکات ئەتوانی پێش وەخت بیدەی کەوابوو سەر فترەش ئەتوانی پێش وەخت بدەی، بەڵام ئەو قەولە کە فرە بە قەوەت نییە قەولێکی زەعیفە، چونکە زەکاتی سەر فترە پەیوەندی بە ڕەمەزانەوە و بە جەژنی ڕەمەزانەوە هەیە، یانی ئیسە بە کوردیەکەی ئەگەر ئینسان بکرێت یانی شەوی جەژن بیدەی باش باشە، بەڵام ئیسە لەبەرئەوەی بازاڕ نامێنێ شەوی جەژن و شت زۆر گران ئەبێ بۆیە ئەو کاتە بدرێ زەرەری فەقیرە دوو ڕۆژەکە پێش جەژن یا سێ ڕۆژەکە ئەو قەولە زۆر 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 قەولێکی چاکە و ئەگەر ئێمە ئەتوانین ئیسفادەیش بکەین لەو قەولەکانی تریش کە ئەڵێن لە مانگی ڕەمەزانە بە کاملی بدرێ. ئەمە یەعنی تەقریبەن موختەسەری موفید لەبارەی سەرفترەوە عازیزەکانم خۆشەویستەکانم، کەوابوو سەرفترە ئەوەی کە عولەما تیایانا خیلافیان هەیە سێ شتە. ئەو مەسائیلانەی کە زۆر لە سەرفترەیا خیلافی تیایە لەبەین عولەمایا سێ شتە، سێ مەسئەلەیە کە زۆر گەورەیە خیلافەکان، یەکەم. لەسەر کێ واجبە؟ لە مەزهەب حەنەفیە ئەڵێ کەسێک گەر پارەی زەکاتی نەبێ زەکات بدا سەرفترەشی لەسەر واجب نییە. ئەو من لە کتێبەکەی خۆما تەئیدی ئەمەم کردو ئەڵێم کابرا ئەگەر ئیمکانیاتی نەبێ زەکات سەرفترەی چی بدا؟ قەولێکی تر هەیە قەولی جمهوری عولەمایە ئەڵێن کاک هەر ئیمکانیاتی هەر نانی شەو و ڕۆژێ زیاتری هەبوو ئەتوانێ ئەبێ واجب ئەبێ لەسەری بیدە بەس باوەڕ بکەن ئەم قەولەشە هەر یەعنی هەر زۆر هینیان کرد یەعنی نانی شەو و ڕۆژێ زیاتری هەبێ ئێسە ئێمە برا بەڕێزەکانم جەژن هەر جەژن چوار ڕۆژە یەعنی کابرا ئیسە لای ئێمە لە کوردستانی ئێمە جەژن هەفتەیەکە تا هەفتەیە کابرا گەر عەمەلە و کاسبیش بکا تا هەفتەیە یەعنی یەعنی هەر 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 هیچ ئیشێک نییە. ئەی کابرا ئەگەر ئەگەر پارەی شەو و ڕۆژێکی بای دا شەو ڕۆژەکە چی بکا؟ بۆیە من نیم لەگەڵ ئەو ڕەئیە، لە ڕاسیا ئەو ڕەئیە ڕەئیەکی پەسەند نییە، من لەگەڵ ئەو ڕەئیەم کابرا کە ئیمکانیاتێکی هەبێ ئەو کاتە زەکاتی سەر فترەی لەسەر واجبە. ئەوەی تریشی کە خیلافی تیایە مەسئەلە بە چی بدرێ بە خواردن یا بە پارە؟ جمهوری عولەما ئەڵێن بە پارە بە خواردن بدرێ، وە کۆمەڵێکی تریش لە عولەما وەکو باسمان کرد حەسەنی بەسری، عەتاء، عومەری کوڕی عەبدولعەزیز، سوفیانی ثەوری، ئەبو حەنیفە، ئەمانە ئەڵێ دروستە بە پارەش بدرێ. منیش ئەڵێم، ئیبن تەیمیەش ئەڵێ لە کات پێویستی و مەسڵەحەتا دروستە، منیش لەگەڵ ئەو ڕایەم کە پێویستە و دروستیشە بە خواردنیش بدرێ، دروستیشە بە خواردن بدرێ. سەیرکە مەسڵەحەتی فەقیرەکە لە کامیانایە ئەوە بکە.